مشتبە خامنەی لێکەم پێیان گڕی لە هیواکانی ترامپ بۆ ڕێکەوتنێکی سازشکەرانە بەردا. ئاگەری دابەشکردنی موچەی مانگی سێ کەمتر بوویەوە و سوودانیش هەڵوێستی خۆی ڕاگەیان. هەوڵەکان بۆ کۆتایی هێنان بە جەنگ شکستیان هێنا و جەنگەکە قوڕستر دەبێت. ئێوارەی ئەمڕۆ مشتەبە خامنەی ڕێبەری نوێی کۆماری ئیسلامی ئێران لە یەکەم پەیامیدا هێرشی توندی کردە سەر ئەمریکا و ئیسرائیل. هاوکات داواشی لە وڵاتانی ناوچەکە کرد بنکەکانی ئەمریکا لە وڵاتەکانیان دەربکەن ئەگەر دەیانەوێ هێرشیان نەکەینە سەر بە پێچەوانەوە بەردەوام دەبین. پەیاما توندەکەی مشتەبە خامنەی لە کاتێکدایە ترامپ چاوەڕێی پەیامێکی نەرمتر بوو بۆ ئەوەی بیکاتە سەرەتایەک بۆ سازش پێکردن بە ئێران و ڕاگررتنی شەڕ بەبێ گۆڕینی ڕژێمی ئێستا بە پێی خوێندنەوەی شارەزایان. پەیامە نوێەکەی مشتەبە گڕی جەنگ لە ناوچەکە خۆشتر دەکات، هێرشی ئیسرائیل و ئەمریکا چڵتر دەبێتەوە، ڕەنگە کردەی زەمینیش بە دوای خۆیدا بهێنێت. بەتایبەت کە ڕێبەری نوێی ئێران ڕایگەیان گەروی هورمز بە داخراوی دەمێنێتەوە، ڕێگا بە تێپەڕینی هیچ کەشتیەک نادەین. ئەگەرچی لە کۆتایی ئەم هەفتەیە فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق دوای کۆبوونەوەیان لەگەڵ محەممەد شیع سوودانی سەرۆک وەزیرانی عێراق ڕایان گەیان کە سوودانی بەڵێنی داوا پێش دەژن موچەی مانگی سەی فەرمانبەرانی هەرێم هاوشێوەی عێراق بنێردرێت. لە لێدوانێکدا فازڵ نەبی بریکاری پێشووی وەزارەتی دارایی عێراق ڕایگەیان ناردنی موچەی مانگی سێ پێش دەژن ئەگەرێکی لاوەزە و زەحمەتە بەغدا بتوانێت موچەی خۆشی دابەش بکات. هاوکات ئەمڕۆ لە کۆبوونەوەی لەگەڵ فراکسیۆنی هەڵوێست و کۆمەڵی دادگەری محەممەد شیع سوودانی دڵنیاییدا کە بەردەوامی موچەی موچەخۆرانی هەرێم پێویستی بە جێبەجێکردنی یاسا و ڕێککەوتنەکانەوە هەیە. باگوێرەی هەواڵێکی میدیای ئیسرائیلی هەموو هەوڵەکان بۆ دانوستان و کۆتایی هێنان بە جەنگ شکستیان هێناوە و ئێران هەموو هەوڵەکانی دانوستانی ڕەت کردوتەوە. سەرچاوەیەکی ئاگادار بۆ کەناڵی I24 نیوزی ئیسرائیلی وتوێتی بەرپرسانی باڵای وڵاتانی عومان، میسر، پاکستان و تورکیا خەریکی وتووێژن لەگەڵ بەرپرسانی ئێران بۆ دەستپێکردنی دیالۆگ لەگەڵ ئیدارەی ترامپ بە ئامانجی گەیشتن بە ئاگربەست. سەرچاوەکە ئاماژەی بەوە کردووە ئەو وڵاتانە هەوڵ دەدەن تاران قایل بکەن کە بچێتە سەر مێزی گفتوگۆ، بەڵام تا ئێستا ئێران ڕەفتارێکی توند دەنوێنێت و مەرجی پێشوەختەی بۆ هەر ڕێککەوتنێک هەیە.